ئەم کاتتان باش هاوڕێیان سلااوان لێبێت لەم بابەتە لەم ئەللق باز لە بابەتێکی گرنگ و سەرنجڕاکێش دەکەم ئەویش بابەتی یاورژاننی ئەو پرسیارەیە کە ئێمە چین. بێگومان مەبەستم لە ئێمە خودی مرۆڤە مەبەستم هەموو ژیان نییە هەموو جۆرەکانی تریژیان و زیندەوەران نییە. ئێمەی مرۆڤ بوونەوەرێکی زیرەک و خاوەن شارستانیەتین لەگەڵ هەموو کەم و کوڕیەکانیش بێگومان. ستوانی وانە بزانین لە ناخی لە نێوگەل ئەستێرەکاندا چیر و دەدات ئەستێرەکان چۆن دروست دەبن بۆ نە ناو لە ناخی خۆر کە ئەستێرەیەکە چیر و دەدات زانیاری وردمان هەیە لە سەرمانگ بەڵام تا ئێستا زانیاری یاخودنهێنی زۆر ماوە نایزانین دەربارەی خودی خۆمان دەربارەی بە تایبەتی دەربارەی هۆشمەندی و بە ئاگایی خۆمان کەواتە ئەگەر لەبەرچی ئەم بابەتە بۆ منە من شارزایم زیاتر لە بواری فیزییا هەیە فیزییا فیزیای کوانتام ئەم بابەتەی باسی دەکەم لە ئێستادا لەوانەیە باز لە مێشتی مرۆڤ بکەم باز لە هۆشمەندی مرۆڤ بکەم بۆچی ئەمە زیاتر پێیوەستە بە زانستی پزیشکی و زانستی بایۆلۆژی لە ڕاستیدا لە ئێستادا هەتا دەمارناسەکانیش خودی دەمارناسەکانیش پەنا ئەوانەی کە لێکۆڵینەوەی گرنگ و وردیانەوە بکەن لە سەرمێشتی مرۆڤ پەنا دەبن بە بەر فیزیاناسەکان ئەو فیزیاناسانەی بە تایبەتی پسفۆرن لە بواری فیزیای کوانتام یانی ئێمە کە دەڵێم ئێمە چین یەکەم وەڵام کە بتوانن بیدەمەوە ئەوەیە لە ڕووی زانستیەوە ئێمە بەرهەمی ژینگە و بایۆسفیر و ئەتمۆسفیری گۆی زەوین ئێمە لە خودی ئێمەش هەموو شتێک لە گەردون لە تەن و تەنۆچکە و هەموو بارستەکان لەگەردی لە وردی لەو تەن و تەنۆچکەکان دروست بوون خودی ئێمەش واین یانی ئێمە لەشی ئێمە لەگەڵ ئەوەی ئێمە زیندەوەرین لە خانەی زیندوو پێکاتین بەڵام خانەکان زۆر و ورد کەیەوە زۆر بە وردی تەماشای بکەی ئەوانش لە تەن و تەنۆچکە و توخمەکان پێکاتون کەواتە بۆ ئەوەی ئێمە لە خودی خۆمان بگەین دەبێت لە تەن و تەنۆچکەکان بگەین لە ژینگە بگەین لەو لایەنانەی ئێمەیان بەرهەم هێناوە لە گردون لە ژینگە لەسەر ڕووی گۆی زەوی ئەگەر دەست بە وەڵامەکان بکەم ئێمە چین لە ڕاستیدا یەکەم وەڵام هەرۆ گوتم ئێمە لە تەن و تەنۆچکە وردی لە دروست بوون ئەگەر کەمێک لەوە بینە دەرەوە تەمەشای خۆمان بکەین بێگومان ئێمە لە خانی لە تریلیۆنەها خانەی زیندوو دروست بووین تریلیۆنەها خانەی زیندوو تری دەرەچیش هەیە لە نێو ئێمە بۆ نمونە بەکتریاکان بەبەردەوامی لە نێو کۆ ئەندامی هەرسی ئێمەدا دەژین بەشێکن لە زیندە چالاچەکانی کە لە نێو لەشی ئێمەدا دروست دەبێت کە ئێمەیان کردووە بە مرۆڤ ئێمە زیندووین بەو هۆیەوە کەواتە ئێمە یەکەم شت ئێمە لە کۆمەڵێک لە تریلیۆنەها خانەی زیندوو دروست بین کە لە خۆی لە شێوەی کۆمەڵێک ئەندام و کۆ ئەندامدا دەبینێتەوە بۆ منە ئەندامەکانی لە شەر هەمویان ئێمە ئێستا زانیاری ورد و شارەزایی باشمان هەیە دەربارەیان هەندێکیان دەگۆڕین بۆ منە دڵ گورچی لە سیەکان جگەر کەواتە ئەوانە بەشێکن لە ئێمە ئەو خانە زیندوانە ئێمە لە ڕاستیدا نهێنیە گەورەکە دەست پێ دەکات کاتێک دەگەین بە هەستارترین و پڕنهێنیترین ئەندامی لەشمان کە مێشکە کەواتە مێشتی ئێمە لە چی دروست بووە مێشتی ئێمە لە ڕاستیدا لە نێوان هەشتا بۆ سەد ملیار خانە دەمار دروست بووە ئەو ملیارەها خانە دەمارانە بە تریلیۆنەها ریشال بەیەکەوە بەستراونەتەوە ئێمە پێیان دەڵێن ریشال لەبەر ئەوەی پەیوەندی هەیە لە نێوان خانانە پەیوەندی کیمیاوی و کارەبایی هەیە کە پێیان دەڵێن سیناپسەکان تۆڕێکی زۆر زۆر ئاڵۆز و گەورەیان دروست کردووە لە نێو مێشتی ئێمە کە هەموو خانە دەمارەکانی مێشک بەیەکەوە دەبەستێتەوە پەیوەندی نێوان ئەو خانە دەمارانە لەگەڵ یەکتر هەر هەموو ئەو پرۆسەیە کە خانە دەمارەکانی مێشک دروستی دەکەن کە بریتیە بە ئەوەی دەیزانین بریتیە لە بەبەردەوامی کۆمەڵێکی ئێزگار زۆر لە کالیکی کیمیاوی ترپەی کاربایی هۆشمەندی و بە ئاگایی دروست دەکەن لە نێو مێشتی ئێمە لە نێو ئێمەیان کردووە بە زیندەوەرێکی هۆشمەند بە ئاگا کەواتە ئەو پرۆسەیە ئێستا یعنی گەلێک بۆ چوون هەیە کەوا هۆشمەندی و بە ئاگایی مرۆڤ لە دەرەوەی لەشی مرۆڤە لە شوێنێکی تر دروست بووە لە شوێنێکی تر هاتووە بۆ ناو لەشی ئێمە لە ڕاستیدا ئەوانە هەمووی بۆ چوونی زۆر لاوازن ینی
بەڵگەی تەواو ورد و زانستیمان هەیە کەوا هۆشمەندی و بە ئاگایی ئێمە لە نێو مشتی ئێمەدا لە پرۆشەیەکی زۆر ئالۆزدا دروست دەبێت. ڕەوە گوتم پرۆسی ئەو هەموو کارلێکە کیمیاویە و ئەو هەموو ترپەکارەباییە لە نێو خانە دەمارەکانی مێشە کەرو دەدەن. بەڵگەکان زۆرن بۆ نمونە ئەر لە خودی خۆمانەوە دەست پێ دەکات. ئەگەر بۆ ساتێک بیرکەینەوە چاو داخین بیر لە خۆمان بکەین و ئێمە لێرین لە ناو مێشکمانین هۆشمەندین ئێمە لێرەیە، بیرکردنەوەمان لێرەیە، خودی بە ئاگایی ئێمە لێرەیە. بەڵگەی تر بۆ نمونە ئەو نەخۆشانەی کەوا تووشی زیان دەبن لە ناو مێشتیان بەهۆی جەڵتە بەهۆی زیانگەیان گەیشتن بە مێشک بە بەشێک لە مێشتیان بە شەکانی مێشتیان تووشی بێ ئاگایی و ئاگا لە خۆ ینی بە ئاگایی و هۆشمەندی خۆیان لەدەست دەدەن دەکەونە قۆناغی کۆماکە ئاگاداری دەوروبەر و ژنگەی خۆیان نابن لەگەڵ ئەوەی کە هەر بە زینجووی دەمێنەوە، بەڵام بە ئاگاییانەیە هۆشمەندیان نامێنێت. ئەمە بەڵگەی ئەوەیەکەوە بە ئاگایی و هۆشمەندی مرۆڤ لە نێو مێشتی مرۆڤدا دروست دەبێت کە بەشێک یا بەشەکانی مێشک تووشی زیان بوو بە ئاگاییش لەوانەیە نەمێنێ، هۆشمەندیش لەوانەیە نەمێنێت. کەواتە ئەمە لایەنێک لایەنی هۆشمەندی، هۆشمەندی مرۆڤ. شتێکی تر هەیە ئێمەی کردووە بە مرۆڤ، بەو کەسەی کە هەین، ئەویش یادگاریەکانە، مێمۆری، ینی خەستەتێکی زۆر زۆر گرنگ لە نێو مێشتی ئێمەدا هەیە. ئێمە بە درێژایی ژیانمان هەر لە منداڵیەوە هەر لەو ساتەی هەست بەبوونی خۆمان دەکەین، چرکە بە چرکە ئەو دیمانانی دەیان بینین، ئەو دەنگانەی گوێمان لێیان دەبێ، ئەو هاوکێشانەی چارەسەریان دەکەین، ئەو کێشانەی تیای داین، ئەو زانیاریە کەلتوریانە، ئاینیانە، ئایدیۆلۆژیانە، سیاسیانەی هەیە تۆماریان دەکەین لە مێشکمان. کەواتە بەڕاستی ئێمە خود نییە لە ناو مێشتی ئێمە، ینی شوێنێکی تایبەت نییە خودی ئێمەی تێدابێ لە نێو مێشتی ئێمە. ئەو یادگاریانە، ئەو مێمۆریانە لە هەموو شوێنەکان و خانە دەمارەکانی مێشک تۆمار دەکرێن دەبن بە بەشێک لە خود، بەشێک لە ئێمە کە بۆ نمونە هەر پرسیارێک لێ بکرێت، هەر شتێک بورژێندێت، تۆ یەکسەر ئەو پرسیارە، ئەو لایەنە، ئەو زانیاریات بەراورد دەکەیت لەگەڵ ئەو هەموو زانیاری کە تۆ هەتا کە بە درێژایی ژیانت لە نێو مێشکدا کۆبۆتەوە. کەواتە ئێمە لە ڕاستیدا بوونەوەرێکی زیرەک و هۆشمەند و بە ئاگاین، بەڵام خودی ئێمە، خودی هەرێکێک لە ئێمە بەرهەمی ئەو کەلتور و ئەو زانیاری و ئەو دیمەن و ئەو دەنگ و ئەو چیرۆکانەیە کەوا بە درێژایی ژیانمان فێری بوون. ینی کەسێک بۆ منە لە وڵاتێکی جیاواز لە ئەوروپا، کەسێک لە ڕۆژهەڵات لە کە پرسیارێکی لێ دەکەی کە بابەتێک دەورژێنی جیاوازیەکان چین، جیاوازەکان ئەو کەسەی ئەوێ ئەو پرسیارە ئەو بابەتە بەراورد دەکات یەکسەر بەو هەموو زانیاری کە کۆی کردوەتەوە لەو کەلتور و ژینگە و کۆمەلگایی کە لێی گەورەوە. ئەنجا زانیاری و بۆچوون و ڕوانگە و دیدی خۆی دەخاتە ڕوو. ئەوەی تر لە شوێنێکی ترە لە ڕۆژهەڵاتە لە وڵاتێکی ترە بە هەمان شێوە. کەواتە ئێمە ینی بەڕاستی مرۆڤ لەگەڵ ئەوەی بوونەوەرێکی بایۆلۆژی زیرەک و خاوەن شارستانی، بەڵام لە کۆمپیوتەرێکی بایۆلۆژیش دەچین، ینی کۆمپیوتەرێکی بایۆلۆژین کە توانای هەڵگرتن و تۆمارکردنی داتا و بڕێکی ئێزگار، ئێزگار زۆر لە داتا و زانیاریمان هەیە، توانای پرۆسیسکردنی ئەو داتایانەمان هەیە، لێکدانەوەمان هەیە بۆ ئەو شتانەی ڕوو دەدەن لە پێشمان، لێکدانەوەمان بۆ داهاتوو هەیە. ینی بەڕاستی ئەوەی مرۆڤی تەواو جیاواز کردووە لە هەموو زیندەوەر و بوونەوەر و جیاندار و جۆرەکانی تری ژیان، خودی ئەو خەستەتەیە کە لە مێشتی مرۆڤدا هەیە. یەکەم بەرزی ڕەهەندی هۆشمەندی و بە ئاگایی بوونی، دووەم ئەو توانە بەهێزەی مێشکی بۆ هەڵگرتن و هەڵگرتنی زانیاریەکان لەلایەک تر چارەسەرکردنی یاخود بەراوردکردنی ئەو زانیاریانە بۆ ئەوی هەشتێک بێتە پێشی بۆ نمونە بڕیاری لێبدا چارەی بکات. هەر لەبەر ئەوەیە ئێمە خاوەن شارستانین، خاوەن زانستین، خاوەن کەلتورین، ینی
ئەمە وای کردووە ئێمە بۆن منە ئەو خەستەتانەی کە لە نێومێشتی ئێمەدا هەیە بگەین بۆ ئاستی ئێستا کە گەیشتون پێی. لێرەدا کۆمەڵێک پرسیاری دێنە پێشەوە بۆن منە دەربارەی هۆشمەندی دەربارەی لێکدانەوەکان دەربارەی خەون دەربارەی ینی ئێمە بەڕاستی گەلێک بۆچوون هەیە دەربارەی هۆشمەندی کەەوە دێکدانەوە بۆ هۆشمەندی دەکات کە لە دەرەوەی یاخود هۆشمەندی ئێمە ڕاستیەکانی دروست کردووە یان گردوونی بۆ ئێمە دروست کردووە مەزەندەی ئێمە مەزەندەی گەرون بکەین. لێرەدا کۆمەڵێک پرسیاریش دێنە پێشەوە لە ڕاستیدا ینی ئەو بۆچوونی کە گوتم دەڵێت هۆشمەندی ئێمە لەوانەیە جیاواز بێت لە ئێمە لە دەرەوەی مێشتی ئێمە بێت یاخود هۆشمەندی ئێمە ڕاستیەکانی بۆ دروست کردوین ئەجینا ڕاستیەکان نین لە ڕاستی داوانە بەڵگەی زۆر لاوازن ینی ئەو ئەم هەرتاکە پرسی تاکەوەڵام بۆ ئەم پرسیارە یاخود بۆ ئەم بۆ چوونە ئەوەیە ئێمە بەدەر لە هۆشمەندی ئێمە بەدەر لە بوونی ئێمە جیهانێکی فیزیکیش هەیە تەنوتەنۆچکەکان هەن ئەستێرەکان هەن گۆی زەوی هەبووە ئێمە تۆمارەکان دەبینین ئێمە لێکدانەوە بۆ تەمەن و بەشەکان و بەردەکان و ئەستێرەکان و هەسارەکان دەکەین دەبینین ملیارەها ساڵ پێش ئێستا هەبوون سەداها ملیۆن ساڵ پێش ئێستا هەبوون ئێمە لێکدانەوە بۆ بوونی خۆمان دەکەین لە ڕێگەی ئەو زانیاریانەی هەمانە بۆن من لەسە بە بردبووکان دەبینین ئێمە ئەوەندە تەمەنمان زۆر نییە کەواتە بەر لەوەی ئێمە هەبین هۆشمەندی ئێمە هەبێ جیهان هەبووە گردون هەبووە ئەوە وەڵامێکی تر بۆ نمونە بۆچوونێک هەیە دەڵێت ئێمە ڕاستیەکان بە تەواوی نابینین وەک خۆیان نابینین لە ڕاستیدا ینی چۆن ئێمە بەرهەمی پەرەسەندنی خودی مرۆڤ بەرهەمی پەرەسەندنی زیانین بۆ ماوەی بتر لە 3 ملیار ساڵ ینی هیچ زیندەوەرێک بە مرۆڤیشەوە لە زیندەوەرەکان لە سەرووی گۆی زەوی لە دەرەوەی گردون لە قاڵب نەدراوە و بهێنرێتە سەرڕووی گۆی زەوی ئێمە بەرهەمی یەکەم بەرهەمی ئەو ژینگە و بایۆسفیری و ئەتمۆسفیری کە لێی تایداین لێی بووین دووەم لە ڕاستیدا ئێمە لە نێو پرۆسەی پەرەسەندنی ژیان خۆشمەندی و بە ئاگایش سەری هەڵداوە ئێستا زۆربەی هەرە زۆری بایۆلۆژی ناسەکان و فیزیا ناسەکانیش پێیان وایە هۆشمەندی سەری هەڵداوە بە ئاگایی سەری هەڵداوە بۆ منە لە مرۆڤ لە شیلدەرەکان لە باڵندەکان لە شیلدەرەکان لە مرۆڤ وەکو پێداویستیەک بۆ ئەوی ڕاستیەکان بە جوانترین شێوە بینین ینی ئێمە ڕاستە لە ڕاستیەکان وەکو خۆی هەمووی سەدا سەد وەکو خۆی دەوانێ نەبینین چونکە هۆشمەندی و ئاگایی ئێمەش لە پرۆسەی پەرەسەندنی ژیاندا دروست بووە پێویست بووە لە باشترین شێوە ببینین یان بەو شێوەی ئێستا ببینین کە هەیە ینی بۆ نمونە هەستەکان هەستی بینین هەستەوەرەکانمان تا ئەو ڕادەیە کە پێویستمان پێەیە ینی تر ئەگەر زۆر ورتر بواە لەوە لەوانەیە نەمانتوانیە بەو شێوەی بژین کە ئێستا دەژین و کە ئێستا هەین ئەمەش ینی وەڵامێک بۆ ئەو پرسیاریکەوە بۆچی ڕاستیەکان سەدا سەد ئێمە ڕاستیەکان بە باشترین شێوە دەبین بەڵام لەوانەیە سەدا سەد نەبن هەروەها خودی ئێمە هەر کەسێک لە ئێمە مرۆڤێک یاخود زیندەوەرێکی جیاوازە لەوی تر دەشێت ئەو پرۆسەیە کە باسم کرد پرۆسەی هۆشمەندی دروست دەکات ئەو هەموو کارێکە کیمیاویە ئەو ترپەکارە بەێنە نەکو نەوەکو دەشێت بەڵام بە دڵنیایەوە جیاوازە لە مرۆڤێک بە بڕۆیشتێ و سەدا سەد هەمووی وەکو یەک نییە یادگاریەکانمان بۆ ئەو زانیاریانی هەڵمانگرتون لەنێو مێشکمان لە کەسێکەوە بۆ کەسێک وەکو ئەوی تر نییە بۆیە دەشێت ئێمە ڕاستیەکانی ژیاخود ئەو شتانی دەیانبینین و دەرکیان پێدەکەین سەدا سەد وەکو یەکتریان نەبینین ئەمەش لێکدانەوەیە کە بۆ ئەو پرسیاری تر لە وەڵامی پرسیاری ئێمە چین ئێمە بەرهەمی ژینگە و بایۆسفیر و ئەتمۆسفیری گۆی زەوین لە تەن و تەنۆچکە دروست بووین هەروەکو هەموو تەن و بارستە و ئەو تەنانەی کە لە نێو گردووندا هەن لەسەر ڕووی گۆی زەوی هەن جیاوازی ئەو ئێمە چییە ئێمە بەشێکین لە
سیستەمی ژینگەی سەڕووی گۆی زەوی زیندەوەرێکی وەکو زیندەوەرەکانی تر لە خانەی زیندی و دروست بوون، بەڵام خانەی زیندووانەش هەر لە تەنەتەنۆتکە دروست بوون لە کۆمەڵێک ئەندام و کۆندام پێک هاتووین. ئالۆسترین ئەندام لە لەشی ئێمە لە نێو لە ناو ناخی ئێمە مێشکا کە پرۆسەی بە ئاگایی بوون و هۆشمەندی تیایدا دروست دەبێت. خودی هۆشمەندی و بە ئاگاییش لە یەک شوێنی تایبەتی نییە لە نێو مێشتی مرۆڤ، بەڵکو لە نێو هەموو مێشکدا لە ڕێگەی هەرۆگوتن پرۆسەیەکی زۆر ئاڵۆز لە کۆمەڵێکی ئێزگار زۆر لە کارلێکی کیمیاوی تر پێکاربایی دروست دەبن. ینی ئەگەر بتەوێ بۆ هۆشمەندی مرۆڤ گەڕی لە شوێنێک لە بەشێک لە بەشەکانی مێشک نایبینیەوە، لە شوێنێکی تایبەت نییە لە نێو هەموو مێشکدا لە پرۆسە ئاڵۆزەکە دروست دەبێت. ئەوەش زۆر گرنگە. خود بە شێوەیەکی فیزیکی لە ناو ناخی ئێمەدا نییە. ئێمە خود کەلتور و ژینگە و ئەو زانیاریانی کە ئێمە بە درێژایی ژیانمان هەڵمان گرتوون لە نێو مێشکی ئێمە کە بە کاری دێنین ڕۆژانە، کە هەرچی دێتە پێشەوە، هەر پرسیارێک، هەر ئیشێک، هەر کارێک مانەوە بیکەین، بەراوردی دەکەین بەو زانیارانە. ئەو زانیاریانی لە نێو مێشکی ئێمە هەیە و هەڵگیراوە، ئەوە خودی بۆ ئێمە دروست کردووە. ینی خودی هەرێکێک لە ئێمە ئەوەیە کە ڕاستیدا فیزیکی نییە، شتێکی فیزیکی بێ و ئێمە لە ڕووحاڵات هەرێکێک بۆ یەکێکی تر لەوانەیە هەندێک جیاواز بین، بەڵام لە ڕووی بڵێن بۆ نمونە لەشمان و لە ڕووی فەسلە جیەوە و لە ڕووی بایۆلۆژیەوە کۆپی یەکترین هەر هەمومان. ئەو جیاوازیە، ئەو خودەی دروست بووە لە ناو ناخی ئێمە لە ڕێگەی وەرگرتن و کۆکردنەوەی ئەو زانیاریانە دروست بووە کە لە ڕێگەی کەلتور و کۆمەڵگا و ژینگەوە وەرمانگرتوون. ینی لە ڕووی فەسلە جیەوە ئەو ڕووە فەسلە جیەکە ئەو جیاوازی و ئەو خودەی دروست نەکردووە. ئەمەش ڕاستی مە زانیارێکی گرنگە بیزانین هەمومان. کەواتە هیوادارم ینی توانی بێتم بەڕاستی بابەت ئەم بابەتەش وەکو هەندێک لە بابەتەکانی تر ئاڵۆزە دوور و درێژە، بەڵام بە کورتی ویستم بیورژێنم تیش بخەمە سەری. کەواتە ئەمە بوو بابەت و ئەڵلقەی ئەمجارە. زۆر سوپاس بۆ گوێگرتنتان.